تەورێک مانەیە گفتوگۆ لەسەر توانە شارەوەکانی تاکەکەین یاخو خودەکەین یاخو کەسانەی کە پشت بە توانەکانی خۆیانە بەستن. ئێمە هەمیشە باسمان کردووە هەموو مرۆڤەکان هێز و توانایکییانەیە و توانن لە کار و چالاکی ڕۆژانایە بەکاربێنن، بەڵام هەندێک کەسەیە توانەکانی شاراوێ و بەکاری ناهێنێ. ئایا هۆکار لە پشت ئەمەوە چییە؟ واو کەسە بۆ ناتوانێت توانەکانی بەکاربێنێ؟ ئەمەش بەبێت جیازی لە هەردوو ڕگەزەکە چ نێربێت چ مێبێت لە کۆمەلگای ئێمە وەکو میلەتی کورد دابوونەری دوای کردووە کە هەندێکمان توانەکانمانمە باششی بەکارنێنی لە کارەکانمانە بەردەوام نەبین و چەند هۆکاری کەشەیە. ئەمانە گفتوگوی لە سەرەکەین بە میوانداری زۆر بەرز کاک جوتیار فتا وەکو توێژری کۆمەڵاتی کە بە ڕێزانستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک جوتیار زۆر بەخێر سەرەتا باسێکی توانە بکەین ئەو توانیانەی کە هەموو مرۆڤیەکە هەموو خودی خۆی کە لە جستایەتی وێ بەکاری بێنێ مەبەسمان چیە لە توانە؟ زۆر سوپاس جارێکتر هەڵبەتە هەموو مرۆڤێک ینی هەڵگری کۆمەڵێک توانا و ئەیبلێتیە توانا و بن منە کۆمەڵێک توانای هەیە کە ینی هیچ مرۆڤێک جیاوازی نییە لەوەی کە توانەکانی زۆر یاکەم من، بەڵام دۆزینەوەیان ینی جیاوازیەکە کەوتە سەرەوەی کە چۆن توانانەی کە هێتی ئەیان دۆزێتەوە. جنا هیچ مرۆڤێک نییە کە توانای نەبێ یان ئەو هێزی بیرکردنەوەی نەبێ، بەڵام هەندێک جار هەندێک لە مرۆڤەکان خێراترن لە دۆزینەوەی توانەکانیان، واتە زۆرتر خۆیانە ناسن، خۆناسین لای ئەو مرۆڤانەی کە سەرکەوتووترن زیاترە تا لەو مرۆڤانەی کە کەمتر توانای دۆزینەوەی ئەو توانا و هەستە باشانەی کە لە ناو بوونی ئەوە هەیە ئەیان دۆزێتەوە. ئەمە وا دەکاکە توانەکان ینی گۆڕانکاریان بەسەردابێت لە بە شێوەیەکی ڕێژەیی لای هەندێک مرۆڤێک زۆرتر دەردەکەون لە هەندێکیان کەمتر. ئەمە مانای ئەوە نییە کە مرۆڤێک لە مرۆڤێک بتواناترە، نابڵکو وەکو ئاماژەم پێکرد تەنها ئەوێ ڕێگای دۆزینەوەی توانەکانی ئەو کەسە لای خۆی خێراتر بووە، وەکوەوەی کە فەلسەفەش ینی بەرمنە سۆکرات چەند ساڵێک چەند هزار ساڵ بەر لە ئێستا دەڵێ خۆناسین باشترین هەنگاوی دەستپێکردنی ئەو ژیان و دۆزینەوەی توانە هەموو ئەوانەیە. ینی من ئەبێ پێش لە هەموو شتێک خۆم بناسم اینجا توانەکانی خۆمەزانم چەندێ و لە کوێوە دەتوانم دەست پێکەم. جار باسی ئەوە کرد کە هەنێکیان لەو کەسانە باشتر ئەتوان توانەکانی خۆیان بدۆزنەوە و شارەزایی پێ بکەن یاخود درکی پێ بکەن، هەنێکیان ڕەنگە تا ڕادەیە کەمتر بێ. هۆکاری ئێمە ئەگەڕێتەوە بۆچی؟ ینی بۆچی هەنێ جار ئێمە هەستەکەین ئەگەر دەوروبەر کەسێکە بینێ هەستەکە توانایەکی زۆری هەیە، بەڵام ڕەنگە خودی خۆی لە ناخی خۆی زۆر هەست بەوەنەکە، زۆر نەتوانێت ینی بگەڕێ بە دوای ئەو توانایە یا درکی پێ بکات و بیدۆزێتەوە. دواتر کاری لەسەر بکە، هۆکارێکی ئێمە ئەگەڕێتەوە. دوو هۆکاری سەرەکی هەیە، وا کاکە مرۆڤ نەتوانێت توانەکانی خۆی بدۆزێتەوە یا دوا بکەوێت لە دۆزینەوە بەکارهێنانی ئەو توانانی کە هێتی. یەکەمیان بڵین هۆکارە نائاگاییەکانن، ئەو هۆکارانن کە لە دەرەوەی بوونی ئێمە ئێمە هەستیان پێ ناکەین لە ژیانی ڕۆژانەماندا بەرگشتیان بەرمونە ئەوش لە مناڵیەوە دەست پێ دەکات. سیرەکی دایک و باوک لە مناڵیەوە بڕیاریان داوە کە کچەکەیان یا کوڕەکەیان ببێ بە دکتۆرەیە، ببێ بە مهەندیزیا، ببێ بەو پۆستا بڵین ئەو پۆستانەی ناو کۆمەلگا کە بەهای کۆمەڵایەتی بەرزیان هەیە. سیرەکی لە مناڵیەوە ئەم ڕەنگە توانای ئەم مناڵەیان تاکە ئەسڵەن ئەندازیاری نەبێ، هونەری بێت. ینی ئەم زۆر فشار خستنە سەری لە مناڵیەوە وای لێ دەکات کە بەبێوی ئاگای لێبێت، ینی خەریکە بەلاڕێدا دەڕوات بە ڕێگاکدا دەڕوات کە ڕێگای ئەو نییە. لەیەکی چریکە ئەم زاڵبوون و زاڵبوونی ترس و شەرمە کۆمەڵایەتیانی ناو کۆمەلگایە. ینی ڕەنگە ئێستا ئێمە هەمانە، من خۆم خەڵکە ناسم لە مۆسیقا زۆر زۆر توانای باشە، بەڵام ڕێگەی نادەن، بەڵام ینی ترسی هەیە بنەماڵەکەی دەوروبەری شوێنەکەی لۆکش هەموو ئەوانە وای کردووە کە ترسێکی هەبێ لەوەی کە کێشەی کۆمەڵایەتی بۆ تەپێژ یا لەبەر خێزانەکەی لەلایە چیکە شەرم. ینی زۆر جاری وا هەیە مرۆڤێک توانایەکی زۆر زۆر باشی هەیە لە چەند ڕۆیەکەوە، بەڵام سەیرەکەی شەرمەکات ینی ئیش لەسەر ئەو توانای خۆی بکەێ. ئەمانە ئەو توانان ئەم هۆکارە نائاگاییانن کە مرۆڤ دەستی نیەتیاندا، بەڵکو خێزان دەوروبەر کلتور کاریگەری لەسەریانەیە. هۆکارە ئاگاییەکانی جوانن کە بۆ خۆمان دروستیان دەکەین. ینی بنمونە سیرەکەی کەسێک لە پۆلی دوانزە گەنجێک هەوڵی نەداوە باش کە بخوێنێ دەرناچێ، یان نمرەکەی زۆر زۆر کەمە. ئەڵێ وەڵام من لە هەر بۆ خۆم لە چارەم نووسرا بوو، من نیوچەوانم سێزدەیە. کۆمەڵێک هۆکار دروستەکە کە ئەسڵەن بوونیان نییە، بەڵکو هۆکارەکە شتێکی ترە.
یعنی ما بس ما ویه هو کار آگاهی کن آوانن که با خوام اندروسیان دکیم با خوام بریار من داره که برمونه سنوریک بود تو آنکانی خوام دیاری بکنی لکاتیک دا اما سنوری چونه وقتا بیانو دو زینه وی زیادتر اجینا همون مروفک او تو آنانی که ل نیوتن و ل برمونه دو فیلسوف و زانگورانی که هر همان او تو آنان ل من دهن بلام او توانایی دو زینه وی زیادتر و خیلی پی گیشتین یعنی زیادتر بود باشه او پی توانه و من کمتر باشه که زودتر که باسی او گنجا که لقناقی دوانزه لطمانی که گنجی تیه ایتر جیان لبردم او درگا کراواتو لهمو لینکانو بو ام کومل حیواره بردام او تریتو کالی من ناتوانم لوای کار کنم من ناتوانم ایش کنم دان ناتوانم دام ازیم ناتو ایتری به عملی کی زوری لادروز با او هو کاری که بر رزی باسه کرد یک او کاریان که خزانه که تو یک درگای بکری رو بی تو بی با ماستا تو از این لینه بابچه لجینگه ها کار که با کشتو کال که ورزش که هنر که او تو آنایل چه ایدو زیتو با او بکن اما هو کاری که سره چی بو با او یک جیانی او گنجا بلام او بی عملیا کاملگا درستی کرد و یا خود دابونری درستی که او گنجا بوشی و جواب بادو وی برابر که یعنی اما یکی که لوب سیارانی که پیوست برداومیشی لست بکنی لکمال گایم. بوچی گنجی کرد هنده به عمل با بوچی گنجی کرد هنده به هیواب ولی جانی رادا که لب یعنی تما شاده که او هم نامت یعنی بسیار کرد عادی لر عبور دو لست داخلی که بدست خم اند دوباره دکن و من پیم عادو ها کاریه. یکی میان کمال گاب گشتی بر سالات و با کمال گاب با خزانو ار مامی بیک و دومیان تاک وکو خودی خوی یعنی مرجنی همو مامستای چی درچوی زنکو مامستای چی اکادیمی بتوانه و لیهاتو به مرجنی همو درچوی چی یا همو کریکار شارزاو لیهاتو به بلکو ما بس مبلم اویا که مرجنی همو او شهاده و بروانامی که من همه بدست منه و مرج همان پسپوریتی که با من دست برب که اما للاک دلاله چی که برمونه منی تاک منی گنج خزمو کسی اما که گنجن خزان کاریگری گوریه لبرچی لبروی تاثیر که تخمیندن اشتغال که فیلی حال گرتنی بر پسارتی نکری او کسا یعنی تنها مال فکانی بود دبین دکری کمتر روبروی بر پسارتی و بر بستکانی بر دمجانی لبیت و تا و کو زنکو تا دکا تا و کو دبیت خوانی برانامه که بو بخوانی برانامه دیو راست خوب هی برانامه که او کاری دست که او که حق خویتی بلام مرجنیه هر کسی که در این برنامه ده کاری دست نکود اکثر به عمل به تو تعاقو تای دنیا به نه اصلا من خلق زور زور ناسم که ماستری هیا کارک دکار لدره وی پسپورتی که خویتی که زور زور سرکو تو تره لروی مادی و زور زور است و ای عبوری زور زور لو کسانه باشتره که به های ماسترکی یعنی به های دکتوراکی و موچی چی ماگانه هیا کلی ده پرسی با چی یعنی تو خریدی اویشی دلیل لبروی توانای من لیره دار باشتر دار توانی ایش بکنم اما للاگ للاگ چی که سیر دکی او همو لسایی کرنه ولی ناو کمالگای ایمه هایه برمونه لبروی که جنابت خوانی کمالگ دهات و سر و تو سامانی منش پلمه او همو پله پله کردنه رنگه زیان با خودی که ساعتی خودی توانکانی خود بگینه واد لبکا که درنگتر پیام بگی لبروی که اوکو پیم گوتی اوکو اماجم پیام کرد یعنی دوزینوی او توانانی تو بریار داده لوی توانای تو لچی دا بهزی لکاری هنری دا لکاری میکانی چی دا یعنی رگاکی خود دوزی و من دلنام توانی سرکوتوبی من دلنام توانی دهاتی چی باشتر لوی که تنها ببرانامی یعنی تنها لکر لشوینه چی زور دیاری کراو ایش کوی للا چی تری شو براسی حکومت هریمی کردستانی یعنی حق رول بجره زیاتر یعنی البته رولی جراو بلام ام پی اس مان بوی که اس جمعری گنجانی کوروش بلول زیاد مونده لبروی او هم توانانی که گنجی کرد سل اروپا یا لولاتانی در و هریمی کردستان با سلفی دکا یعنی پی اس ام بی لوب کینه و کلیرا جنگی چی کشتو کالی جنگی چی هنری روشنبیری آبود یعنی همو او جنگی دیگه هده می کردستان آهر او جنگی لولاتانی پیش کتو شه بلام لوه درفت بوگن زیادتر رخصاوه و لیره کمتر بایا گرنگه ما هم خیزان هم کاملگا هم ده سالاتیش بیک و ایج لسر بلین گرنجیدن به توانکانی گنج و با گرخصنی توانکانی هم کن لگل همو آنش ده گنج پیویست خوشی بریاد بدات یعنی جا که جوتیار است گنج خوی بابلین توانکی خوی دوزیه و درکی بکر که ام توانایی هی کمالک هنگاو هی که بیگینه تا اوی که سود لو توانایی ور بگره که خوی هی تی رنگا چند ساله به درکی پینه کرده بلام ایتر بریاری دا به خوی کار لسر خوی بکاب اوی که بزانه چو توانایی که است که توانکی دوزی و تو او هنگاوانی که وایده اکا که او توانایی هی تی سودی پی بگینه لجیانی خویان لچی ابینو
قصه چی زور باوه دل نیوتن 999 رگای یعنی عفوا ادیسون 999 رگای به کار نه بو سرکوتوبن بلهم نیچوانی لرگای کوتا لرگای هزارمین جار تاقی کرنو هزارمین جار توانی سرکوتوبو کاربا یا او خدمت گزاری گوری بو مروفاتی برمنه مبستم لویا چه رنگ من چند جار کار کم کرده به تیدا سرکوتونه بوبم یعنی ده هاتیج یعنی او امانجی که من هم ولو کاریا نم پیکابه بدستم نه نابه اما معنای او نیه که من بیتوانم معنای او نبو که من ما بسم همو او گنجانه که استا او بینیر برزانه که است سیریه ماکن معنای او نبو که کوتای دنیا بو بم نه بلکو رگای کم یعنی بکار نه چنجاره رگای جواز رگای تا ل دو جار ده خومم لناو کارک دا دوزی و که هیمنه اصلا کی اوی بو من یعنی من بو او کار گنجاوم بن منا سیره کی یعنی کابرا یعنی گنجک درچوی بشرا گاندنه بەڵام چێ لە بوارێ چیکەیە کارەکە کە ئەڵێ بۆ ئەڵێ لەبەرەوەی چارەنووسی من یعنی کاتی خۆی کە من کەوتمەوە بەشە هی من نەبوو وەڵکو نمرەکەم بڕیاریدا یا من منە بۆ هەموو بەشەکانی تر لە بەشێکی ترا مەبەستم لێرە ئەوەیە کە کەسەکە خۆی ناسی هەنگاوی یەکەم خۆی ناسی ئەبێ بیرکاتەوە کەساتی من ئێستا بن منە من بۆ بیرکاری و بۆ فیزیا ڕەنگە بشڕۆم خەریکی بم سەرکەوتو نەبم تێیدا لەبەرەوەی خۆم باشە ناسم یەکەم خۆ ناسین دووەمین شوێن شوێن او شوێنی کە بڕیارە ئیشی تێدا بکەی کاری تێدا بکەی ئەو توانانەی کە هەتە تێیدا وەگەڕ بخەی گرنگە لۆکەیشنەکە یا شوێنە جوگرافیەکە لەگەڵ توانا و ئارەزوو بیرکردنەوەکانی تۆدا بگونجێ مەرج نییە کاری یەکەم بتکا بە سەرمایەدارێکی گەورە مەرج نییە یەکەم هەنگاوت بتکا بە پەبلیک فیگەرێکی گەورە کەسێکی ناسراوی ناو کۆمەڵگا ڕەنگە جاری دێم و پانزێم لە دوای چەند ساڵێک تۆ بتوانی ئەو ئامادەت بپێچی لە هەمووی ئەوانە گرنگتر پلان یعنی گرنگە ئەو کەسەی کە بڕیاری داوە ئیش لەسەر توانەکانی خۆی بکات پلانی هەبێ بۆ ژیانی ئێستا ئێمە لە سەرەتای ساڵی 2022 یعنی گرنگە ئێمە بڕیار بدەین یا بیر بکەینەوە پرسیار بکەین لە خۆمان ئەوەی کە من پێویستە لە یەکی 2023 چیم کردبێت چیم بەدەست هێنابێت یعنی کە پلانت هەبوو ئامانجێکت دیاری کرد ئێتر توانەکان بۆ خۆی لەگەڵ پلان و لەگەڵ ئامانجەکەی تۆ ئەتوانی یەکیان خەی و دەڵێم یعنی ڕێگاکانی سەرکەوتن و کاتە زۆر زۆر ئاسانترە بێت باباسیش ئەزمون بکەین ئەزمون تا چەند کاریگەری هەیە لەسەر تاک کە بتوانێت لە تەمەنێکە توانەکانی خۆی بە پێی پێویست بەکار بێنێ وەکو نمونەی یعنی زۆر کات کەم ناڵێ لە ماڵەوە بوو بە تایبەتی کوڕ بووە لەکە باوشی بردە دەرەوە لە کاتی پشووەکانی مەکتەبایی و لە دووکان لەگەڵ ما بێ هەرتێکەڵی خەڵک بێت شت ببینێ شت بزانێ کچ باماشەوە دەورا کرایەوە خەیاتی بووە کۆمەڵە دەوراتی کە ئەم کەسە چاوی ئەکرایەوە کە خۆمان پێڵن چاوی ئەکرایەوە بە ڕووی ڕۆژگارە ئەم ئەزموونانە تاچەند کاریگەری هەیە کە من بتوانم لە ڕۆژی لە ڕۆژانە گەر لە ئەزموونێک ئاشکستم هێنا نەکەوم بەردەوام بم بۆی کە بتوانم باشترین بەدەست بێنم زۆر ڕاست خۆی هەموو مرۆڤێک شانی ئەوێ بکەوێت هیچ مرۆڤێک نییە کە بڵێ نابێ بکەوم کەوتن یانی زۆر جاری وا دەبێت بە ئەزموونێکی گەورە بێگومانم قسەی جەنابت یانی سەیر دەکەی ئەزموون یعنی زۆر جاری وا هەیە با نمونەیەکە ڕوونتر بێ بە نمونە زۆر جار کێشە ئەکەوێتە نێوان ئەندازیار و وەستای دیوار بۆچی لەبەرووی هەردووچیان خۆیان پێ بەتوانای هەردووچیان خۆیان پێ زۆر زیرەکە ئا ڕاستیش دەکەن هەردووچیان زیرەکەن وەستایەکەی کە ئیشەکردداریەکە دەکا ئەزموونێکی زۆری هەیە ئەوە ئەندازیارەکەش توانایەکی چۆن بڵین نەزەری تیۆری زۆری هەیە بەڵام سەیرەکەی دیوارەکە دروست نابێ بیناکە دروست نابێ هەتا هەردووچیان بێکەوە یعنی ئەزمون و خیبرەیان ئەزمون و تیۆریەکە تێکەڵ بێگنەکەن کە هەردووچیان تێکەڵ بێکرا اینجا سەیرەکەی ئەو تەلارسازی ئەو بیناجوانەی کە لێ دەرەچێت مەبەستم ئەوەیە ئەزمون گرنگە ئێمە لە مناڵیەوە فێر بکرێن یان دەستمان بگیرێت خێزان بەڕاستی گرنگە ئەو قسەیە ڕووم لە خێزانە بۆی کە منداڵەکانیان وا پەروەردە بکەن کاتێک کە هەڵەیەکی کرد یەکسەر قەتع نەکەن یانی چۆن بڵێن بەربەستێک نەخەنە بەردەمی ئەو مناڵە بۆی جارێکی دیکە ترسی ئەوەی لەلا دروست بێت نەتوانێت تاقیکردنەوەیکە بکە یا بڕیار لەسەر کارێکەکە بدە بۆچی لەبەرەوەی ترس لەلای دروستە بێکو سەرەتا ژاماژەم پێکرد لە دوجاردا دەبێت هۆی ئەوەی کە بەشێکی زۆری توانەکانی بەفیڕۆچن ئەمە لەلایە چکە گرنگەیانی کە هەڵەیەکی کردیا تۆ پێ دوایە هەڵەیە مەرجنی هەڵەش بوو بێت یعنی بن منە زۆرێک لە دەروو ناسەکان پێیان وایە منداڵێک ئەبێ شوشە بشچێنێت بۆی جوی لە دەنگی شکان بێ یعنی ئەگەر لە مناڵیان نەیشچێنێت لە پیریا دووبارەیە کاتەوە ئەگەر هەڵەیەک لە مناڵیان نەیکە ئەوەی کە خێزان پێی وایە هەڵەیە ئەجینا لە دەروناسی و لە زانستە پەروەردەیەکانە هەڵە نین بەڵکو ئەمە منداڵێتی ئەیکات لێی گەرە دەبێت ئەزموونی بکە
بویک ازمونی کرد لتمانی جوریا دوباره نکات و سود لو ازمون ور اجرت. بله دستگان خوش بکار جوتیم حذکم ل کوتا و تیت ور کمانه بابتک باز بکم باز لو اکا ک منالک راجک رشتو با خوندن گکی لتمانی منالیا ل خوندن گکی پارچه ورقیان نوته و چنانکه رشتی تو اما به بدک بابی خونه تو کاتکم منالک اگر تو با مال و دکی ورقه کابینه منالک پیل داشی نسراو ایش پیل اخوانه تو بای اله نسرا و کم نالکت منالکی زور زیرکه لبر زیرکی که نتوانه لخوندن گل اگل ایما بشدار بید که تو خود لمالا سعی پیبکو یعنی خود لگل منالکت آخری بود درستی که دواتر سالانه کی زور ام منالا گوره ابه باشا ام منالا ادیسونه که کاربای دوزی و دوی سالانه کی زور که گوره ابه نو دیکی طبعا وفاته که نوش تکانی دیکی اگره پارچه ورقه که ابینه ایدوزه تو لی نسراو که منالکت زور تماله رنگ امال لخوندن گنه تو این به هیچ شوازه که یارمتی بین لبرو تکای می نیرو خود لمالکی خودا لموجوه گرنگی پی بده بگو من اما امانگینه تا اوی که خودی خیزان چند گرنگه که پشگیر به با منالکانی خوی بتای بتر که اگر لخودی خیزانه که بزانه که منالکی توانه اکی ها شوی که ادیسون که لسته او کاربایی که دنیای آوادان کردو تا او ایم رنگ روزانه چنده ها رحمتی بابچه او کابره با که لپشترا لمکتبه پیم تو مناله کی تم ماله. امیده کم که همو دیکن و باکن باشه وازه بسکن و دستکن.